ارسبارت با فرمانبرانو ما مستایان حزب کردستان کان کرکوک داواکن لپاری پترو دولار هاوکاری او ما مستو فرمانبرانه بکریت کراژکانیان لسر حکومت هریما وستارحیم برپرسی پیوندی کانی مکوی کرکوکی بزوتنوی گورام با کینین راگیانز امرو لبارکی حزبی سوسیالیست وک حزب کردستان کان کرکوک کوبونتو هلوستی سرجم حزب کان او بو کدبیت بزوترین کاد لپاری پترو دولار هاوکاری بسر او ما مستو فرمانبرانه دادا بشکرید کراژکانیان لسر هریمو سیستمی پاشکوتی موچادیان گریتو او تشیلا کوبنو کده میواندارین ونری هر دو اسایشی کرکوکو یکیتیو پارتی کراوه بورګرتنی رون کرنوا لسر روداوکانی تیرور کردنو توندو تیجی شارکه کلم روزانه دا او روداوانه زیادیان کردو چن هفته کلم شارا کومل خلق بشوانه اکوجریو اتسن سر مالانی خلق اسایشی هر دو لا بانګش کراون بو کوبنو کا بو میوانداری کوبنو کا انکت ئێمە کۆمەڵێ پێشنیارو کۆمەڵێ ڕێنمایی کۆمەڵێ هەموو حیزبەکان پێشکەشیانمان کرد بۆ ئەوەی ئەمنێتی شاری کەرکووک بەرەو باشتر بڕوە لە بەرەوەی کۆمەڵی کێشایە لەم شارە ڕۆژانە لە ناو شار تەعدا لە خەڵکە کرێ بە شەو بە ڕۆژ کۆمەڵێ سەیارەی جامڕەش و ئیهانەکردن بە خەڵکی شاری کەرکووک ئەمانە ئەوانش بەڵێنیاندا چارەسەری ئەم کێشانە بکرێ بە زووترین کات